بناوی خوای گەورە من ناو محمود عبدالکریم حەمەفەرج دانیشتووی قەزای سی سادق ساڵی 1970 لە دایک بووم دەرشووی پەیمانگای تەکنیکی سلێمانی بەشی ڕاگەیاندن سەرەتا کە هاتمە ئێرە لە کۆڵانی مزگەوتی گەوراون ماوەی ساڵێک دوو ساڵ دواتر هاتینە ئێرە ئەم شەقامی گشتی پێ ئەڵێن هەڵبەت کتێبخانە لەو سەرەتاوە تا ئێستاش زۆربەی کتێبخانەکان بەشێکیان هەیە بەشی قرتاسیە بابەتی پێداویستی قوتابخانەکان چونکە کتێب بە تەنها ناتوانێت درامەتی ئەو کەسەیە ئەو دوکانی کە بەکرێژیرێت دابین بکرێ من هەر لەو سەرەتاوە بەشێکی یانی بریتی بوو لە قرتاسیە بابەتی فەرمانکان بەڵام بەشێکی زۆری بریتی بوو لە کتێب و ڕۆژنامە بحكم يوي أو سردما كسردمي ستلايد نبو يعني كم ترين ستلايد هبو كان على فضايا كان ودواتر ميديا إلكتروني بوشي ونبو سرچاوي سرشي خلق بريتي بولا روجنامو وغوارا كان سرچاوي زانياري معلومات يعني لبرو إيرا ببو ورگرتني أو سرچاوي زانيارين لرغي غوار روجنامو كان وزوربي رخراو كان حزب كان اشتراکی ڕۆژنامە و گۆڤاریان هەبوو و بە چاوەڕوانی و چاوەڕوانی هاتنی ئەو گۆڤار ڕۆژنامانەیانە کرد تا ئەو سەردەمەی کە سەردەمی میدیا ئەلەکترۆنی گەشەی کرد دیارە ئەویش خۆی بۆ خۆی پاشەکشەیەکی ڕۆژنامە و گۆڤارەکان بوو و زۆربەی دەوایری حکومیەکان ئەو فەرمانگە و حیزبانە لێرە اشتراکیان هەبوو ڕۆژانە هات لێرە گۆڤار ڕۆژنامەکانیان ئەبرد ئێستا دەتوانم بڵێم فرۆشی ڕۆژنامە گۆڤارەکان بە تەواوەتی کەمی کردو ئەگەرچی کۆمەڵە ڕۆژنامە و گۆڤاری زۆر وەستاوە لەناو ئەوانەیژە ئێستا هەنێ ڕۆژنامە و گۆڤار هەیە هەر لێرە سەرڤ نابێ بە حکومی ئەو قەیرانە دارایی و مەشغوڵبوونی گەنجان و خوێنەران لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەتوانم بڵێم لە ئاسێکی زۆر نزمایە لە ئاسێکا هەم کتێب بەڕاستی کتێب پێداویستیەکی ڕۆژانەیە بەڵام ئەگەر کەسێک زۆر پێویستی نەبێ بۆ نمونە خوێندکارێک پێویستی بۆ راپۆرتێک یا بۆ ئەوە ئەجینا بەڕاستی لە ڕووەکەی ترۆ خوێنەر زۆر لاواز بووە ئەوەیە بەس بەخوا بڕوا ناکەم ئەوەیش بێ من ئەدەمێ بەشویشەوە چاوەکان زۆر جار ویستوومە بەڕاستی ئەم کتێبخانە گەورە بکەم یعنی وەکو مەڵبەندێک یا وەکو هۆڵێکی گەورە هەم فرۆشی کتێب هەم وەکو شوێنێک کە بتوانی لێرە برادرانی ئێرە کۆڕێ کۆبوونەوەیکی تیا بگیرێ بەڵام دەرفەتم نەبووە لە ڕووی مادیۆ نەمتوانی و یا شوێنەکە گونجاو نەبووە چکە زۆر جار ئێستا وای لێ هاتووە زۆری ئەو کۆڕ و کۆبوونەوە ئەدەبیانە لە کتێبخانەکانە گیرێ وەکو شارەکانی کە ئێمە بێبەش بین لەوە تەمەنام کردو و هیوادارم لە داهاتووە بتوانین ئەو هیوا و ئاواتانەمان بێنینە دی کە ئێمەش وەکو شوێنەکانی کە کتێبخانەشی گەورەمان هەبێ کە ئەو خواستی خوێنەرانی خۆمانی تیا بەدی بێنێت.